شەیتان. دەستخۆشی و سپاس بۆ هەموو لیژنەکانی ڕێکخەری ئەم فستیڤاڵە. ئەوەی کە لە ئێرە ئامادەیە تەبعەن شعر دۆستە، ئەدەب دۆستە، شعر کۆی کردووینەتەوە. بە هیوام بێزار نەبن، بێتاقەت نەبن. دەقەکەی من گلەی و گازەندەیە لە کەلتوور. ئەگەر گوێتان لە وشەی ڕۆژهەڵات بوو، مەبەستم لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە، نەک خوانەخواستە کوردستانی ڕۆژهەڵات. ناتەبام لەگەڵ کەلتوور. چون ئاوێکی مەنگ جووڵەم بلووک. چون ئاوێکی مەنگ جووڵەم بلۆک. چون قەتماغەیەکی گرمۆڵە سووڕەتی ترس. چون ڤایرۆسێکی بەڵا کرم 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 لە ناو سەراپای بوونم پیاسە دەکات. چون هێڵێکی نامۆ، چون هێڵێکی نامۆ تەریبی لە ڕاڤەی مندا شڕۆڤەیەکی مەحاڵ. چون چەقەچەقی ئاوازێک لە نغرۆی تاریکیدا، چون دیلێکی زامدار بە دڵێکی پەڕیوەوە لە چاوەڕوانی میهریار. لەگەڵ ڕۆژهەڵاتندا، لەگەڵ ڕۆژهەڵاتندا وەکو پیرێژنێکی بەدگومان لە کەروێشکەی کراسەکەشم ڕەخنە دەگرێ. دوگمەی سەر سنگم دەژمێرێ. بە تەقەتەقی پێڵاوەکانم وەڕس دەبێ. چون ڕەشەبایەکی بێ ئەدەب تەنوورەکەم هەڵ ئەداتەوە و پێم پێ ئەکەنێ. دەمخاتە لیستی هاروهاجەکان. هەموو جوانییەکی خستۆتە گیرفانی و بانگەشەی جوانی لە لیستێکی نەزۆکدا دەکات. جگە لە ڕستەی پەڕپووت، وشەیەکی دەستی ئاشتەوایی بۆ درێژ نەکردم. خۆی هەڵئەداتە هەموو هەنگاوێکم و دەمخاتە کەڵکەڵەی یاساکانی خۆیەوە. من لێرەم. من لێرەم لەم بەرزایە نزمەوە. باسی مێژووی ڕووناکیتان بۆ ناکەم. باسی جیلوە و ڕۆمانسیەتی خۆرئاوابوونتان بۆ ناکەم. باسی سووتانتان بۆ دەکەم، سووتان. باسی سووتانتان بۆ دەکەم. باسی ژەهری ڕۆژهەڵات. سووتان تا ئەو دەمەی پێ دەزانن چ قاچاخچییەکم لێ دەرچووە. درۆزن درۆزن وەک ئەوەی پێدەکەنم و دەگریم. دووڕوو وەک ئەوەی خۆشم بوێیت و ڕقم لێتە. بێ گوێ وەک ئەوەی تیاتدا ئەژیم و ناژیم. بێ بەڵێن وەک ئەوەی ئامادەیەکی نائامادەم. ساختەچییەکی هەبووم لە نەبوون، قۆڵبڕێکی چەنەبازم لە بێدەنگی. من لێرەم، لەم بەرزایە نزمەوە باسی گەرمی و ڕووناکیی ڕۆژهەڵاتنتان بۆ ناکەم. باسی ژەهری کەلتوور دەکەم، کەلتوور. باسی ئەو هێزە نالەبارە دەکەم کە بە کێشترە لەو ژاوەژاوەی لە ناخەوە ململانێی لەگەڵدا دەکەم. تۆ. تۆ ئەی کەلتوور لەگەڵ سپێدەیەکدا نەتهێڵا سەمایەکی چۆلەکەییانە بکەم. ڕێت نەدا لە زەردەپەڕێکدا پیاسەیەکی پرتەقاڵی بکێشم. جارێک لە دڵی ئازادییەوە سڵاوێکت بۆ نەناردم، ژمارەی پارکێکی نەترست پێ نەدام. دەتەوێ هەبم و سکاڵا لە دژی قاقاکانم بدەی؟ دەتەوێ تۆم هەبێ و دیوار دیوار ناوم هەڵبواسی؟ باشی مامۆستا. بەهارم ئەدەیتێ بێ گۆرانی، پایزم ئەدەیتێ بێ ڕووت بوونەوە، جانتایەکت داوە بە کۆڵمدا، جانتایەکت داوە بە کۆڵمدا، ئاوێنەیەکی چاو زەق و سوراوێکی شەرمن و بۆنێکی بەسەرچوو، ملوانکەیەکی ترسناک و پاوانەیەکی توند و کاتژمێرێکی وەستاو، پێشم دەڵێی بە ئومێدی گەشتێکی خۆش. کەلتوور فەزایەکی تەسکت بۆ چی کردووم پێم دەڵێی بە هیوای ژیانێکی ئاسوودە. کەلتوور زەنگی تۆ هەر بانگهێشتی ئاهەنگی شەرەف بوو، نامەی تۆ هەر پەیامی چەمۆڵە و نەفرەتی بوو، دەستی تۆ هەر دەستدرێژی بوو، دەستی تۆ بوو تۆ، ئەوە پیاو نەبوو نا، ئەوە تۆ بووی. ئەوە تۆ بووی تۆ. دەبێت دواجار بە ئاشکرا خەیانەتت لێ بکەم. کودەتا بکەم بەسەر خۆمدا. چەمۆڵەی هەموو ئەو ڕۆژانەتم کە بەرکەوت بەرت بکەوێتەوە. ماشێنتە زلەکانت بلۆک بکەم. هاکی هەناوت بکەم و خۆم دەربهێنمەوە. من دەمویست. من دەمویست تۆ خەونێک بوویت و نەبوویت. دەمویست واژۆیەکی ساختە بوویت و نەبوویت. دەمویست سەر بە نەژادت نەبووم و بووم. دەمویست لە منداڵدان تا گەورە نەبم و بووم. دەمویست دوودڵ نەبم و کردتمە 1000 دڵ. کەلتوور ئەوەندە شەرمت بەسەردا ڕژاندووم تا یەومی نەفخی سوور خۆ شاردنەوەم پێیە لە ژێر پێستی خۆمدا. ئەوەندە لێپرسینەوەت لەگەڵدا کردووم دەرگا و پەنجەرەی ماڵەکەشم بێ متمانەییم لەگەڵدا کڵۆم دەدەن. ئەوەندە خۆت پیرۆز کردووە جیهانگیری بە کۆمیدیا ببینم. ئەوەندە گیرفانەکانت پڕ کردووە لە بەرد، هەر دەنگی ماچێکم ببیستی دوعا دوعا بەردم تێ دەگری. ئەوەندە گڵۆڵەمت خستە لێژی تا قامی قیامەت هاوڕێی سیزیف بم. حەوسەڵەم نەما، تاقەتم هەلا هەلا، ئارامیم هەپڕوون هەپڕوون. ئیتر دەبمە قاچاخچییەکی درۆزن. ئیتر دەبمە قاچاخچییەکی درۆزن. بە دزی گۆرانییە گوناهبارەکان لەبەر دەکەم. بە دووڕوویی دڵداری دەکەم. بە سووڕەتی پاکیزەیی پێ دەکەنم. ئارایشت بۆ درۆکانم دەکەم. گەشت دەکەم گەشت. لە دواجار گەشت دەکەم. گۆرانی دەدەم بە کۆڵمدا. پێکەنین لەبەر دەکەم. گوناح دەکەمە پەرچەم. ئارەزوو بە نانم. تا دەگەمە ئۆرگازمی یەقین. ئیدی بۆ دواجار خەیانەتت لێ دەکەم کەلتوور. سپاس بۆ گوێگرتن.